رانی کرکوک چوار خالوک و چارەسەر بۆ ئەو کێشانە لە کۆنگرەکەدا بخەنە دەنگدانەوە تاوەکو لەلایەن لێژنەی داڕشنەوەی کۆنگرەوە بچەسپێندرێت. کێشەی خوێندنی کوردی لە کەرکووک تا ئێستاش بەردەوام و نەتوانراوە چارەسەر بکرێت. بۆ پێی کەرکووک پرۆگرامی خوێندنی هەرێم و سیستەمی بەغدا پێڕەو دەکات، بۆ هۆیەوە چەندین کێشە سەری هەڵداوە کە خۆی دەبینێتەوە لە نەگونجانی پرۆگرامی خوێندن و نابوونی پەڕینەوەی خوێندکار واتە عبور و کێشەی زمان و چەند کێشەیەکی دیکە کە ئەمانە لەگەڵ پرۆگرام و سیستەمی هەرێم دەگونجێن. بەڵام پێڕەوکردنی سیستەمی بەغدا لە کەرکووک ئەم کێشانەی بۆ خوێندکاران دروست کردووە. بۆ چارەسەری ئەم کێشانە ژنێنەرانی کەرکووکی بەشداربووی کۆنگرەی پەروەردەیی کوردستان داوایان کرد هەرێم هاوکاری کەرکووک بکات. دوای ڕەزامەندی وەزیری پەروەردەی حکومەتی هەرێم لەسەر داواکارەکانیان، نوێنەرانی بەشداربووی کۆنگرەکە لە کۆبنوویەکدا لەگەڵ مامۆستایان چوار خاڵان ئامادە کرد و بڕیارە لە کۆنگرەدا بخرێنە دەنگدانەوە تاکو بسەسپێنرێن لە لیژنەی داڕشنەوەی کۆنگرە. فەرمانێکی وەزاری دەربچێت لەلایەن وەزارەتی پەروەردەی هەرێمەوە و بە تەنسیق لەگەڵ وەزارەتی پەروەردەی حکومەتی هەرێم، حکومەتی عێراق، کە گشت تاقیکردنەوەکانی قوتابی خوێندکارانی خوێندنی کوردی بگەڕێتەوە سەر بەرەوبەرایەتی گشتی ئەزموونەکان لە وەزارەتی پەروەردەی هەرێم. تاقیکردنەوەکانی وەزاری شەشی سەرەتایی، سێی ناوەندی و شەشی ئامادەیی بار دووبەشی وێژەوی زانستی بە تەنسیق لەگەڵ لەلایەن لیژنەیەکی باڵای وەزارەتی پەروەردەی حکومەتی هەرێمەوە بڕواتە ڕێوە بە ئەندامێتی بەرەبەرایەتی گشتی تاقیکردنەوەکانی وەزارەتی پەروەردەی عێراق داوا بکرێت لە ئەنجومەنی وەزیرانی حکومەتی هەرێمی کوردستان، وەزارەتی خوێندنی باڵا لە حکومەتی هەرێمی کوردستان، کە پشتی وەرگرتنی قوتابی خوێندکاری ئێمە لە زانکۆکانی هەرێم بەرز بکاتەوە و ئەو نسبەیە بە شەفافیەت بداتە خوێندنی کوردی لە کەرکووک. داوا بکرێت لە ئەنجومەنی وەزیرانی حکومەتی هەرێمی کوردستان کە ساڵانە پشتی کەرکووک لە دامەزراندنەکان لە ئەنجومەنی وەزیرانەوە دیاری بکرێت، نەک لەسەر پشتی وەزارەتی پەروەردە بێت و هاوتای شارەکانی تری هەرێم پشتێک بۆ کەرکووک دیاری بکرێت. خۆشبەختانە جەنابی وەزیر زۆر زۆر متعاتف بوو لەگەڵ قەزەی کەرکووک و پێی باش بوو لە نزیکەوە چەند ڕاستپاردەیەک ئامادە بکەین و پێشکەشی کەین. ئێمە هەر لەوێ وەکو ئەندامی کۆنگرەکە سەلاحیەتی ئەوەمان هەبوو بڕیار بدەین بە چەند ڕاستپاردەیەک، بەڵام بە باشمانزانی جارێکی کە بینەوە کەرکووک لە نزیکەوە پرسی خۆمان لە پرسەکانی لەبەرەوەی قەزەی کەرکووک مادەی 140 پرسی سیاسی کۆمەڵی کێشەی تری لەسرە، بۆیە نەمانتوانی بە ئاسانی یەکلایی کردنەوەی کێشەکان بکەین. هاتینەوە جارێکی کە لێرە کۆبوونەوە لەگەڵ ئەو کەسانەی کە پەیوەندیدارن بە پرۆسەی پەروەردە لەم شارە، چوار خاڵمان دەستنیشان کرد بۆ ئەوەی بیبەین لەوێ جارێکی کە چەسپاندنی بۆ بکەین لە لیژنەی سیاقەی داڕشنەوەی کۆنگرە. کێشەکانی خوێندنی کوردی لە کەرکووک گوای کردووە خوێندکارانی کوردی شارەکە پەنا بۆ خوێندنی عەرەبی بەرن تاکول ئایندەدا کێشەیان بۆ دروست نەبێت و بتوانن سەرکەوتو بن لە پرۆسەی خوێندندا. کارۆن محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک. شۆفێرانی هێڵی گەڕەکی پەنجاعەلی شاری کەرکووک مان دەگرن و داوا لە لایەنە پەیوەندیدارەکان دەکەن گۆڕەپانێکی